استا کاتژمێر دو نیوی پاش نیوەڕۆیە. ئێمە هاتووین لەو بینایی پشتەرم کە پەرلەمانی دانمارکە سمینارێک بەڕێوە دەچێت لەسەر خۆپیشاندانەکانی ئێران و بۆ پشتیوانی لە خەڵکی ئێران. دەچینە ژوورەوە با بزانین چ ڕوودەدات. مەرجی ژینا ئەمینی بوو بە هۆکاری سەرهەڵدانێکی گشتی لە هەموو ئێراندا و سنوورەکانی ئێرانیشی بەزاندووە هەموو تاراوگەشی گرتووەتەوە. دەو چوارچێوەیەدا زۆربەی وڵاتان بۆ پشتیوانی لە خەڵکی راپەڕیوی ئێران چالاکە بەڕێوە بردووە. ئێستا لە پشتەری من کۆتایی کۆنفرانسێکە کە لەلایەن ناسر کادرەوە بەدەست پێشخەری ئەو بۆ پشتیوانی لە خەڵکی راپەڕیوی ئێران بەڕێوە دەچێت. تێیدا لاش لۆگە غاسموسن سەرۆک وەزیرانی پێشووی دانمارک و سەرۆکی ئێستای تدالگەراکان بۆ هەڵبژاردنی داهاتووی دانمارک قسەی کرد بۆ پشتیوانی خۆی دەربڕی و لەسەر دەست ڕۆیشتویان بۆ بەڕێوەبردنی کۆمەڵێک گەمارۆی ئابووری و کۆمەڵێک گەمارۆ لەسەر کەسایەتیەکانی ئێرانی و هاوکات گەمارۆ لەسەر سفارەتخانەکانی دانمارک قسەی کرد بۆ پشتیوانی خۆی دەربڕی. هاوکات دیبەیتێک بەڕێوە چوو بە بەشداری چوار کەس، لەوانە لارس ئەسلان غاسموسنی بەرەچەلەک کورد پەرلەمانتاری سەرلیستی سۆسیال دیموکراتەکان، شاندێک بە بەشداری کۆمەڵێک لە ئەندامانی بەڕێوەبەری کۆمیتەی حیزبی دیموکراتی کوردستانیش لێرە بەشدارە. ساش سۆنسۆن گۆر دەدوێنم لە لیستی ئیتعادە بە دانمارکی پێدەڵێنین هێز لیستن. دەمەوێت بزانم ڕای چ بووە سەبارەت بە کۆبوونەوەکەەوە بە و سمینارە و هاوکات چ پەیامێکی هەیە بۆ خۆپیشاندەران بە گشتی لە ئێران لە ڕۆژهەڵاتی کوردستان؟ ڕاد لەسەر کۆنفرانسی ئەمڕۆ چیە و ئێمە بۆ لێرەین دوو ئۆمدی بۆ فۆیە هەیە. Jamen, vi er jo her, fordi vi er blevet inviteret til at give vores holdning. Det var lidt en tunke bankhæst, Iran, der bevrin. Rai Emma la listi ye gurtu rai minish awaya ka Emma batundi am rejima wa sarkuti khwenawi khalak ka bo azadi wa mafa sarata yakani an khabar dakan mahkum dakain. Ret til at være dem de er, det bliver undertrykt af det iranske regime, og det må på det kraftigste fordømes. Det er derfor jeg er her. پیامێکی تایبەتیت هەیە بۆ خۆپیشاندەران لە ئێران؟ ئەوە من نیم کە بڕیار دەدەم داخوات دەبێت خەڵک درێژە بێ خۆپیشاندانەکان بدەن. ئەمن لە ئێران نیم، خەڵک دەبێت بخۆیان بڕیار بدەن. ئێمە لێرە لە ڕۆژاوا پشتیوانیان لێ دەکەین. ڕژیمی ئێران ڕژیمێکی دیکتاتۆریە کە خەڵکی خۆی سەرکوت دەکەن. خەڵکی ئێران و نەتەوەکانی ئێرانی وە کورد و بەلوچ و ئەوانی دیکە شایانی هەموو جۆرە پشتیوانیەکن و دەبێت زۆر زیاتر لە ئەوەی ئەمڕۆ پشتیوانیان لێ بکرێت. لە خزمەت کاک دکتر سەیدی سولتانپور داینە یەکێک لە ئەندامانی دەستەی بەڕێوەبەری کۆمیتەی دانمارکی حزبی دیموکرات کوردستانی ئێران کە ئەمڕۆ بەخۆی بەشاندێکەوە لێرە بەشدار بوو. لێی دەپرسم لە کاک دکتر سەید، بۆچی لێرەن و بەبەستان لە بەشداری لەم سمینارەدا چییە؟ بەڵێ، سڵاو لە ئێوە و لە بینەرانی کورکەناڵ. ئەمڕۆ لێرە لە پارلمانی دانمارک بەشێک لە پارلمانتارانی دانمارکی کۆنفرانسێکیان پێکهێنا بوو لەسەر ئێران لەسەر دوایین هەلومەرجی ئەمڕۆی ئێران، و ئێمەش هەر بەو پێ بەشداریمان کرد بزانین ئەوان چۆن دەڕوانن بۆ مەسایل لە ئێران و نەزەری ئەوان چیە، و هەروەش دیدی خۆشمان لێرە باس کرد بۆ ئەوان کە ئێمە پێمان وایە ئەوان چۆن دەتوانین یارمەتی دەربن لە هەلومەرجی ئێستادا بەوەی کە یارمەتی خەڵکی ئێران بە گشتی بدەن بۆ ڕوخاندنی ڕێژیمی کۆماری ئیسلامی ئێران. چگە لەوە ئێوە وەکو کۆمیتەی حیزبی دیموکراتی کوردستانی ئێران لێرە لە پلان و بەرنامەتاندا هەیە کە چالاکی لەو شێوەیە بەڕێوە بەرن یا بە گشتی لەو چوارچێوەیەدا چ کارگەلێک و کردووە؟ دیارە ئێمە لێرە هەر لە سەرەتای دەستپێکردنی خۆپیشاندانەکان لە کوردستان و لە ئێران بە گشتی، ئێمەش لێرە بۆ پشتیوانی لە خەڵکەکەمان دەستمان پێکردووە بۆ ڕێخستنی خۆپیشاندان، ڕێپێوان
لە داماک لە پێش سفارەتی کۆماری اسلامی ئێران لە پێش شارەوانی کۆپنهاگ و هەروەها لە شارەکانی دیکەی داماکش هەروەها لەگەڵ زۆر لایەن و کەسایەتی ئێرانیش پەیوەندیمان گرتووە کە بتوانین هەمومان پێکەوە بڕەك بەهێزتر بێینەوە مەیدان لەگەڵ سیاسەتمەدارانی داماکش هەر ئاوە بەو پێیە لە پەیوەندیداین بەوەی کە ئەوانش لەگەڵمان بن یارمەتی دەرمان بن و بۆی کە دەنگی خەڵکی ئێمە بگاتە هەموو جیهان و جۆی داماکەکانش لارس ئەسلام غاسموسن بەرەچەڵە کورد پارلمانتای دانمارکی لەسەر لیستی سۆشال دیموکراتەکان دەدوێنم بۆ دەمەوێت لێی پرسم ڕاو سرنجی سەبارەت بە کۆنفرانسەکە چ بوو و چ پەیامێکی هەیە بۆ کوردانی ڕۆژهەڵاتی کوردستان ئەلاش بۆ دەنگێک دی پاش بوو گرنگە کە بتوانین سەرەڕای هەڵبژاردنەکانی داماک لەسەر ڕاپەرینی خەڵکی کوردستان و ئێران قسان بکەین و هیوادارم کە ئەوانش ببینین کە لە داماکش پشتیوانیان لێدەکرێت. پەیامت بۆ کوردەکانی ڕۆژهەڵاتی کوردستان چییە؟ ئەوە کوردەکانن کە دەستپێکەری ئەم شۆرشەن وەک هەموو جارێ دەبی لە بیرمان بێ کە ئەوە کچێکی کورد بوو کە لە تاران کوژرا هەر بۆیەش کوردەکان لە هەلومەرجێکی سەختە دەژین. هیوادارم کوردەکان درێژە بە خەباتی خۆیان بدەن نو بەردەوام لەسەر شەقامەکان بن. هیوادارم پاش لەسەر کارهاتنی ڕژیمێکی تازە کوردەکان بە مافەکانیان بگرن. بەرامبەرم فەرشاد خوڵقیە بازیگەرێکی بەتوانای ئێرانیە کە لە دانمارک دووچاوێکی ناسراوە دەی دۆن مو لێ دەپرسم کە ڕاو سرنجی سەبارەت بە کۆبوونەوە کە چ بوو خەسەرەوەشیتمنون لەسەریت چطوری گذاشت نەزارتون دەربارەی جەلەسە چییە؟ خۆب خوب بوو خوب بوو کە چەند تا سیاسەتمەدارای دانمارکی تو این جلسه بودن و خیلی هم ایرانی اومده بودن چند تایی هم دانمارکی اومده بودن اینجا شرکت کردن و خیلی خوب بود. ولی خب ما تون وظیفه ما اینجا اینه که صدای ایرانی ها رو تمام ایران به اینا برسونیم و خب این دانمارک هم یه ذره سیاست مدارن دیگه یه ذره سخت بود ولی همشون خب گفتن میخوان حمایت کنن از انقلاب ایران هست. خب اینش هم خوب بود. فکر میکنین در دانمارک میتونه تأثیر داشته باشه تو حمایت مردم ایران؟ میتونه به هر حال تأثیر بذاره در این مبارزه؟ حتما میتونه. اگه دانمارک تنهایی خودش جلو هم بره چون که دانمارک توی چیز EU هست ولی اگر هم تنهایی بتونه بره و به عنوان یک سمبولیک خیلی خیلی خوبی میتونه باشه. اوکی حالا شما اینجا من دیدم که اینو مطرح کردید که سفارتخانه ایران رو اینجا ببندن در حداقل ممکنش برای پشتیبانی از مردم ایران و قرار دادن یه سری تحریما روی رژیم. به نظرتون این عملی هستش؟ نظر اونا چی بود؟ نظر اونا موافق نبودن. اونا دلشون میخواد که مذاکرات داشته باشن و این چیزا و ما تمام ایرانی هایی که اینجا بودن گفتن مذاکرات با این رژیم نمیشه داشته باشن. 43 سال این راه اروپایی ها طی کردن و بدون نتیجه. به تنها چیز هم نبود که فقط سفارت رو ببندن، چیزا دیگه هم ما میخوایم که اجرا بشه تو این دانمارک، حمایت های دیگه، تحریم های دیگه باید بشه، ولی اونا یه ذره شک داشتن به اینکه سفارت ها رو ببندن. خیلی ممنون از وقتی که به ما دارید فرشاد. به امید پیروزی. به امید پیروزی. خاتون اگلیره یا پرشلک خالچی سرپیلی زهاو استاد ای دونم بوی که بزنم با چی لیره یا و ما باستی لبجداری کدن لوشه و سمیناران دست چیه؟ زور سپاس بم کاتانه من هاتوم بو ایرا و بونه وک پیشگیری کم ام شورشگری که جن که دروس کریا لکردستان و دوائش لیران و ام شورشگریایی بو کردستان که لازمه که گرینگه تایبای بوش نکان گرینگه ایسا گرینگه همو حزبکانی کرد و همو ملت و همو سیاسرکان لدری کردستان وشا پیشگری ام مافی جنانه بگرن یکوم اما گرینگ نیه که کم ملت دست پیکره اما گرینگ که جنه کی کرد کنشکی کی کرد جینا امینی حد کشتن دست لدار کی اسلامی رژیمی کی پیس و کی رژیمی ایران
اما نه تنها شری کرد و ایرانه اما شری آزادی و رژیم ایرانه آزادی با حمومان با همو گل همو ماف و همو ملتی ایران و کردستان لسمینار کدا بینیم تو تورا بوی رقد هستا بولا سیاست وانا کانیرا تکریب لی بو براسی لوا عجز و تورا اوم که همو جاره که همه چالاکی اکین یا دندار اکین بو ولات من بو ماف من بو آزادی که من که بردیانه چند ساله که سر نقاش و قصه و مانا کن حزا کن جوین بگرین معید بگرین تکی ام دسلا دارانه قصه بکن کچ بو وا کنه ام کاتا در بس کریا ام حدودا چوه اما شرکه شرعه عامه گرینگا اوان پشگری که ما بکن حال وکی وا چون پشگری اوکراینا کن پشگری که مش بکن لام رشیمه که چون که ما اکوژی روش بروش استا یچک لبجدار بوانی روژاوی کردستانم دگلا دم هیلی پرسم که راو سرنزی چیه و با چی لو چلکه نده بجداری ده بی؟ ناوی من شروان شهین از بخوا نویسکار مجرو جاوای کردستانی دنمارک دیجم براستی از ایرو لیور بشتار بوم به حوال خواه کرده ما ای روجلات کردستان جبر ام دوازن پیشگیری بوان را بکن جبر دوزا کردی و دوزا کردی ایرو امزانن روجلات ناوین گورتر ده بی مزتر ده بی ایرو کل روجلات آزادی چه بی جی حتما وی باشور جی چه بی وی روج آواجی چه بی جبر وی ام دیرن انو دوزا کردی یکه نه چهار پارچه وکو دجمن دغازه فجبر وی ایرو از وکی مروف وکل دنمارک جی دجم و چالاکی جی دکم ادغازم جبرای خواه روجلات را بیجی نبتنا ام خلق رجاوا كوباني قامشلو عفريني ديرك ام جيب ورانا يقدل بورانا عند غازن سرهلدانا ورابريني رجلات كردستان بسر بكافي ازاديش بو ايران راجي جبو بيشروج ام كردستان كا ازاد بيبين وهمو ملتك كرد ازاد بين بهفر بيجن سباس يورا